ژمارەیەک لە ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی بەیاننامەیەک لەسەر دۆخی ئێستا یارێن بۆ ڕای گشتی بڵاوکەنەوە داواکەن بە زووترین کات چارەسەری بژێوی و مووچەی خەڵک بکرێ و حکومەتی ڕزگاری نیشتمانی پێک بێنرێ لە ماوەی 3 مانگدا هەڵبژاردن بکرێ هاوکات بە پێویستی ئەزانبەرەیەکی نوێ بۆ ڕێکخستنەوەی نێومالی کورد دروست بکرێ و هەموو ئەو کەسانە لە بەرپرسیارەتی دوور بخرێنەوە کە بوونەوەی دروستبوونی ئەم دۆخە یەکەم پەلەکردن لە دامیکردنی مووچەی موچە و بژێوی و ئارامی ژیانی خەڵک دووهەم ناڕەزایی دەربڕین بەرامبەر زیندووکردنەوە و درێژکردنەوە و کاراکردنی پەرلەمان بۆ ماوەی 8 مانگ بۆ درێژکردنەوەی تەمەنی ئەم دەسەڵاتەیە داواکارین لە 3 مانگ تێپەڕ نەبێت سێهەم کاتی هەڵبژاردن دیاری بکرێت بە مەرجێک لە 3 مانگ تێپەڕ نەبێت چوارەم پەلە بکرێک لە پێکهێنانی حکومەتێکی ڕزگاری نیشتیمانی لە کەسانی سربەخۆ و ئەکادیمی و دیموکراسی خواز و بەتوانە و مەدەنی پێنجەم قەرەبووکردنەوەی هەموو زیان لێکەوتوانی دوای 16 دەی 2017 شەشەم دوورخستنەوەی هەموو ئەولایەن و بەرپرسانەی کە بوون بە هۆکاری ئەم نوشستەی کە بەسەر گەلەکەمانیان ئاهێنا بەناوی هاوپەیمانی شەفافیەت و لێپرسینەوە ئەم بانگەوازە ئاڕاستەی سەرجەم حیزب و لایەنە دیموکرات خوازەکانی هەرێم دەکەین کە هەنگاو بنێن بۆ پێکهێنانی بەرەیەک یاخود هاوپەیمانیەکی فراوان کە سەرجەم ئەو حیزب و لایەنانە بگرێتەوە کە بڕوایان بەم بنەمایانەی لای خوارەوە هەبێت و پابەند بن پێیانەوە یەک دیموکراتی ڕاستەقینە و دەستاودەستی دەسەڵات دوو سەروەری یاسا کە هیچ بەرپرس و حیزب و دەستە و بنەماڵەیەک لەسەر و یاساوە نەبن سێ بەرەنگاربوونەوەی گەندەڵی لەسەر هەموو ئاستەکان بەمەبەستی لە ناوبردنی وڵاتی ئەمە هیچ مرۆڤێک نە حەسانی هەیە نە ئەندام پەرلەمان حەسانی هەیە حساب بۆ هیچ یاسا و ڕێساەک ناکرێت لەبەرەوەش ئێمە ئەم بەرەیمان دروست کردووە بەڕاستی بۆ خۆکۆکردنەوە و ڕێکخستنەوەی ژیانی کوردەواری خۆمان و ئەو ناڕەحەتی و شکستە گەورەی کە ئەم دەسەڵاتە لەگەڵ گەندەڵیەکەیە بەسەر ئەم میلەتە هێناوە ئێمە خۆمان کۆکەینەوە و نەهێڵین لەوە زیاتر ئەم میلەتە بەڵکو ئینشاڵا ئینقاذ کرێ و ڕزگار کرێ